دەستۆ ناو یەک دیکە بە جۆرێکی شی هەیە لەگەر بە قافیس دەکرێتەوە گچکە دەبێت ئەوە بۆچیە ئەو گچکە بوونە یەکەم بۆ هەرگرتنە بۆ ناو جانتات دووەمین بۆ بەرزی و نزمیە تاکو بە ئاستی دەستی خۆت بەکاری بینی چونکە دەبێت تۆ ئەو گۆچانە بە جۆرێک بەکار بینی لەگەر ئاستی لەگەر ئاستی دەستت گونجاوی ئەو زاویەی نۆحەت بیت واتە نەدرێژ بی نەکورد بیت وەبی لە ڕۆیشتن تەسیر تێنەکە بەکارهێنانی ئەم گۆچانە زۆر گرنگە کە بزانی بەکاربێنی ئەمە یەکێکە لە بنەمایەکانی شاخەوانی ئەمە دەست دەخێ ناوێ ئەبەو شێوەی سەیریکە هەم دەستی منی بەستۆتەوە و هەمیش گۆچانەکە بەستراوەتەوە هەردووچیان پشتیان پێگریکەدا هەردووچیان یەکدیکە قایم دەکەن و کە دەشڕۆی بەم گۆچانە لەبەرزایی دەبێ نزمیکەی لەبەرزایی نزمیکەی واتە کە بەسەر دەکەوی بۆ ئەوەی کەمترین ئەزیەتت بدات لە هەمان کاتە هەمان گۆچان کە دێ خوارێ دەبێ درێژی کەی بۆ لەبەر ئەوەی دەبێ گۆچان لە هات نەخوارێ پێش تو بگاتە شوێنی مەبەست و ئەو گۆچانە کە دای دەنێی یەکەم شت کە شاقاو داوەی نابی شاقاو باوی دەبی گۆچانەکەت دابنێی بە تەواوی لی دڵنیابی کە جێگیر بووە ئەوجا شاقاو باوی و شاقاویش بە سەلامەتی باوی و لە شاقاو هاوی چنی شت لەگەر گۆچانی دوو جۆری هەیە جۆرێکیان هەیە کە ئەگە زێت نەبی ئەو گۆچانە جۆرێکیان هەیە لە ڕۆیشتن جۆرێکیان هەیە لە ڕۆیشتن ئاوا دەڕۆی واتە بە هەردوو دەستت هەردوو گۆچان یەکسان لە پێش خۆت داوێ و بەڵام وەزنی خۆتیان هەندێک دەخەیە سەر بۆ ئەوەی وەزنی جسمت و قورسایی جسمت بکەوێتە سەر گۆچان و گۆچانەکەش بە تەواوی بچەقینی ئەگەر بە تەواوی نەیچەقینی وەزنت ناکەویتە سەرێ و لە هات نەخوارەوەش بە هەمان شێوە شوێنی خۆت دەکەیەوە ئەوجا پێداوێ بە پێهاوێشتنی شت زۆر بە نەرمی دەبی و لە ڕۆیشتنیشە نابێ شاقاوی گەورە باوێ دەبێ شاقاوی بچووک باوێ ئەوە تەنیا پێیەکانت لێکدی جیا ببنەوە ئەمەیان زۆر گرنگە ئەمە جۆرێکیان لە ڕۆیشتنی گۆچان جۆرێکی دیکەیان پێچاوانەیە یان ئاوا داوێ لەگەر لاقی خۆت یان ئاوا داوێ ئەوە یعنی بە ئەکس بە پێچاوانەی یەکتری دەڕۆن ئەوانی وەکو یەکەم هەردووچی بڕۆ بیەکەوە هەردووچی دەتوانی گرنگەوەیە لە کاتی بەکارهێنانی گۆچان وەزنی جسمت کێشی جسمت بەشێکی بکەویتە سەر گۆچان وەک دەڵێن لە سە تا هەژدەی ئەگەر بەتەواوی بەکاربینی لە بەسەرکەتن کێشی جسمت قورسایی جسمت دەکەوێتە سەر گۆچان واتە دەبێتە لاقی سێم ئەوەش یارمەتیدەرە بۆ پشت و هەروەها بۆ جۆمگەکانی پێت و بە ماسولکەکان کە زۆر هیلاک و ماندی نەبن وە لە هات نەخوارەوەش بەتایبەتی ئەگەر شوێنەکە لێژ بیت ئەگەر لێژ بی زۆر یارمەتی دەرتە لە لێژایی ئاوا دەچی خوارێت ئەگەر بێ سەیری ئێستا من لێر دەسمە خوارێت من پێم ناوێم هەتا گۆچانم ناوێم گۆچانەکەم تەسفیت دەکەم ئەوجا شاقاو داوێم هیچ کێشەم نییە بە نەرمی دەسمە خوارێت ئەمە یارمەتی دەدات لە سەتاسی وەزنت دەکەوێتە سەر گۆچان ئەوە پێشی دەرێن باتۆم با زمانی فارسی و بە شێوەی گشتیش کوردواری پێی دەرێن گۆچان کەواتە بەکارهێنانی گۆچان هەرەوە نیە لەگەر خۆت بینیە چیان بەڵکو دەبێ بشی زانی بەکاربێنی نەک تەنیا گۆچان هەموو کەلوپەلەکانی شاخەوانی گرنگەوەیە زانیاریت هەبی کە بەکاریان بینی ئەوە گرنگترین شتە دەستان خۆش بی سەرکەوت ئەوە بەس لەسەر گۆچان